ئەوانە بۆ نمونە من ماوەیەک لەمەو پێش لە گەڵ کەسێکا کە من نەشمە ناسی کەسەکە هاتبوو پرسیاری منی کردبوو بۆ زەواج و ئەم جۆرە شتانە ئەمان بە شێوازێکی ئەوەنە ناشرین باسی منیان کردبوو ئەسڵەن باسی جلوبەرگیان هەر نەکردبوو هەرچیش تۆمەتی ئەخلاقی خستبیانە پەنا من یعنی نەیانوتمە من جلوبەرگی ئاوا باسی جلیان نەکردبوو بەس باسی ئەوان کردبوو کە من ئەخلاقی وایە بە شەرتێک من لایلێک هاتوومەتە دەرەوانێ کە ئەسڵەن ئایلێکی زۆر زۆر بەناوبانگی سلێمانین یعنی خەڵک زۆر زۆر ئەمان ناسێت هیچ شتێک لەوانە هیچ ڕەبتێکی بەسەر منەوە نیە یعنی سەیری کە کچی بەس خۆم لەبەر بۆ ئەوەی خاتری من ئەو ڕقەی لە دڵیان نایە لەسەر لەبەرەوەی جلەکانم بۆ وا کاتی ئەکەن. کەیسەکەمان کاتەکەی خەریکە بەرەو تەواو بوون ئەچێت من ئەمە یەک شت بە تۆ بڵێم یعنی زۆر جار هەیە نەک وڵاتی ئێمە سەیری زۆربەی وڵاتان بکە من حەزەکەم بڕۆیتەوە ئەمڕۆ سەیری زۆربەی وڵاتان کەی دەوام و دایرە لە وڵاتانی ترا حتا وڵە وڵاتە ئەوروپیەکانیشا سەیر بکە یعنی من خۆم زۆر گەڕام زۆر چوومەتە دەوام و دایرەکانی وڵاتانی تریشەوە یعنی ئەبینم لە هەموو وڵاتانە حتا لە وڵاتە ئەوروپیەکانە جل و بەرگێکی زۆر ڕێک و موحتەشەمیان هەیە بۆ دەوام یعنی لێیان قبوڵ ناکرێ هەموو نوعە جل لەبەر بکەن ئەمە لە وڵاتان وایە ئیتر لە وڵاتی خۆمانە بەم شێوازەیە ئەبێم وڵاتی خۆشمان لایەنی پەیوەندیدار بێتەوە سەرخەت کە ئەمە شتە ڕێک بخا یعنی باوەڕتان هەبێ من زۆر وڵات ڕۆشتوم هەمووشی ئیشم کەوتۆتە داوام و دایرەکانیشانەوە چوشم سێرم کردووە حتا قوتابخانەکانیان حتا دەوام و دایرە ڕەسمیەکانیان کۆمپانیاکانیان جلی موحتەشەمی ڕێک و پێکی کەشخە و جوانیان داناوە بۆ فەرمانبەرەکانیان لە غەیری ئەوە بۆیان نیە جلی تر لەبەر کەن حتا بۆیان نیە جلی کراوەش لەبەر کەن ئێستا تۆ سەیری هەندێ وڵاتی ئەوروپی بکە بۆیان نیە لە دەوام و دایرە ڕەسمیە زۆر جلی کراوە لەبەر کەن جلێکی ڕێک و پێکیان داناوە کەواتە ئەمە ئەمە بۆچی وایە ئەبێت تۆ ئەم پرسیارە بکەی بۆچی لە هەموو وڵاتە پێشکەوتوەکانە سێرەکەی جلێکی محتەشەمی جوانی ڕێک و پێکیان داناوە بۆ بۆ ئافرەتان و بۆ پیاوانیش کە لەبەری کەن کەواتە ئەبێ ئەم پرسیارە بکەی بۆ کەواتە هۆکار هەیە کە ئەمەیان کردووە یەکێک لە هۆکارانە ئەمەیە کە بۆی تووشی ئەو کێشانە نەبیتەوە تۆی جان تووشی دکتۆرە ئەو من قسە و تاوانم باسانە چیە کە نەبیتەوە کە لایەنی پەیوەندیدار هیچ گرنگیەکی بۆ کەواتە نایەوە ئێمە من ئێمە تاوانم ئێمە چیە؟ ئەمە پەیامێکی شاینەرین کە بۆ لایەنی پەیوەندیدار کە بێتە سەر خەت بۆ ئەم باسە کە شتێک دیاری بکا بۆ داوام و دایرەکان و لەگەڵ ئەوەشا ئێمە جارێ ئیستا لەگەڵ تۆین کەواتە تۆ لە خۆتەوە دەست پێ بکە بۆی ئەونە قسە و باس نەیەتە سەرت تۆ ئیستا کچێکی گەنجی جوانی لە سەرەتای تەمەنتای چ پێویستە کە ئەم هەموو قسە و باسە بێتە سەرت لەسەر شتێکی بێ بنەماش لەسەر شتێک کە ئەوەندە گرنگیشی نییە یعنی نە دایرە شوێنی خۆ عەرز کردنە نە شوێنی جلی کراوەیە نە شوێنی ئەوەیە کە ئەو هەموو قسە و باسەی تیا دروست بکرێ شوێنی ئیشکردنە و شوێنی ڕایکردنی ئیش و کاری هاوڵاتیانە لەبەرئەوە هەمووی مەشغوڵ بێ بە ئیش و کار و بە بە ئیشەکەی خۆیەوە ئەو کاتە مەجالیان نامێنێ ئەوەنەش قسە و باس دروست کەن و تۆش ئەو مەجالیان بۆ مەکەرەوە بە قسە و باس دروست کەن بۆیە دواتر ئێمە لەگەڵ ئەم خاتوونە ئازیزانەشا زیاتر گفتوگۆ لەسەر کەیسەکەی تۆ ئەکەین.